هەستەکەم پێتان ناخۆشە هاتوین بۆ لاتان یاد. نا نا بۆ پێمان ناخۆش بە کاک عوسمان. چوزانم جارێ زوو برا. زوو چی کاک عوسمان سەعات یەک و 20 دەقەیە. کورە هێشتا نیوە ڕێ بەس ئاقڵ بم ئێمە ئۆ دوو سێ خەوین. نا بابە سوپرایزمان ماوە شتمان ماوە بەس تۆ تێن نەگەیانم دۆڵمەکەتان پێ چۆن بوو؟ دۆڵمەکە دەرەجەی ئاها. ئای عافیەتان بێ عافیەتان. لەمەودا هەر لەو دۆڵمەمانە بۆ دروست. زانی چۆنە دادە گیان بەس ئاقڵ پێ بڵێ خۆ دۆڵمە هەروا ئاسان نییە. بەخوا لەو ئەوروپایە و مەنجەڵە 200 یۆرۆی تێچێ وا نیە عوسمان جا تۆ سەیر کە ئەم باینجانە جوانە ئاوا هەڵەیە کۆڵێ ئاسیا جا ئەمە برنجی تیەکە جا ئەمە قیمە پڕیەکە لە قیمە ئەو باینجانە قیمە بەس قیمەی تێ نەبوو خۆ ئەو ڕاستە نا نا ئیحتیمال ئەوە نییە لەگەڵ برنجەکەی ئەتوێت کە زۆر کوڵا قیمەکە ئەتوێتەوە لەگەڵ کشمیشەکە ئیتر تاعمێکی بەلەزە. کردبوو واستە پێ ناکرد. ئافەرم. بەس تخوا کشمیشی تێ نەبوو. ئەزانی چۆنە بەس تاقە کە زۆر کوڵا کشمیشەکە ئەتوێتەوە تر وەکو چۆن ئەڵێ پەنیر ئەخەیتە ناو هەمبەرگرەوە ئاوای ئاوای وانیە بالضبط بالضبط. جا بێ بەڵا بن لە ئێستەوە نیازتان هەبێ بخەون ئێمە یەک دنیا سوپرایزمان ماوە. سوپرایز بەم شەوە؟ ئەی سوپرایزی مەتەڵمان هەیە. ئارە وەڵا. مەتەڵ. سوپرایزی مەتەڵمان هەیە مەتەڵەکە ئەگەر زانیتان 40 هەزارتان 20 هەزارتان ئەینێ ئەگەر نەتانزانیەوە دەمان بەنێ. داشکانیشمان هەیە داشکانیشمان هەیە هەمانە عوسمان داش. وەڵاهی داشکان هەمان ماوە. نەمان ماوە؟ هەمان هەمان بوو ئێستا نەمان ماوە. نەیان ماوە. بەڵێ. تەواو. جوان. مەتەڵەکان ئاسان. ئاسا هەموو بەسیتە زۆر لەوانەیە پارەمان پێ نەیەڵن هەموو بیبەنەوە. دووریش نییە. ئارە دووریش نییە لەوانەیە بەلاش بکەون. ئافەرم. مەتەڵی یەکەم. حەزم بە مەتەڵە. هیوایەتم مەتەڵە. گریمان ئەمە حەوزێکی ماسی گەورەیە. دە ماسی تیایە. ئەم دە ماسییە چواری مردار بۆتەوە. ئێستا حەوزەکە چەند ماسی تیایە؟ یا عوسمان بە قەبری باوکمەوە کەریش ئەزانێ چەندی تیایە. نایزانێ؟ لەوانەیە بیزانێ. ئەزانێ وایە. خێزانم زیرەکە لە بیرکاری با ئەو جواب داتەوە. یەڵا. شەشی دامێنێ. ئەرە وەڵا دۆڕانتان. دۆڕان دۆڕان دۆڕان. ئێ بۆ دە ماسی تێ چواری بمرێ شەشی تێ منێ. ئاخر خۆ من نەموتوە چەنی مردووە چەنی زینووە دەکەی هەر تیایە. جا من بەس پارەی خۆشمان وەرەگرم بێنە. حسابات لای منە. بزانە بەشکم وردەم بێتێ. وردەم لا نییە پرسیارێ تر بکەن نەمزانی دەتانە دەمێ. نا تۆ ئەوە تاتیایەتی تێکیایەتی ئەزانی چی با گوناحبار نەبی بیخە گیرفانە. با حازرن گوناحبار بۆ نەبی. مەتەڵی دووهەم؟ یاڵا. ئەمەیان ئاسانە لەوانەیە 20 بەرنەوە. وەڵا دێ پارەم پێیە خوا کای بەن و من دەی نایەنم. باشە حازرن ئێوە؟ حازرین. کابرایەکە لە ساڵۆنێکا ڕاوەستاوە لە ژوورێکا سێ دەرگای تیایە ئەیەوێ ڕزگاری بێت. سێ دەرگای تیایە. سێ دەرگای تیایە لە کام دەرگایانەوە بڕوا یەکەمیان کابرایەکی تیایە تووڕە شەڕانی ئەوە چاوی گڕی لێتە دەرەوە لەو دەرگایەوە بڕوات لەوانەیە شتێکی لێ بکات دەرگای دووهەم ئەیکاتەوە یەک پارچە ئاگرە زەلامە سووتێنێت حەریقیشی لێ نییە لێ نییە دەرگای سێهەم ئەیکەیتەوە سێ شێرە شێر چی شەش مانگە نانی نەخواردووە واخوا ئەمە کەللەی سەرێتی لە کام دەرگایانەوە بڕوا یەڵا بەسیتە زۆرەوە ئەویان خۆم جواب بدەمەوە یاڵا دێ ئەگەر بۆ نمونە بەلای شێرەکە بڕوا چەندێکە نانی نەخواردو بەخوا پارچە پارچە طبعا ئەرە والله لولیەکە بە دەرگاکەی تریشا بڕۆی ئاگرەکە و سووتێنەوە کا حەریقیشی لێنێ حەدا مرکاوە کەواتە ئەمەم زانی بە دەرگاکەی ترا ڕۆی پیاوەکە سوڵحێکی لەگەڵا کرێ و نەجات دەبێ. کاکە با گوناحبار نەبی پارەکەمان بەرێ. بیخە گیرفانت دێ. مەتەڵێکی تر نییە. ئاخر نە نە مەتەڵ خۆی لە سێ پارە نەما پارە نەما. پارەمان نەما. ئەمە خۆشە سڵا بەنەوە مەگەر باس بکە. دەستان خۆش بێ نامانێ. کاکە کێڵە نایبەنەوە مەترسن. وەڵا لەوەی بیبەن. نا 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 نا. دەستان کەیفی خۆش. خۆتان. باشە دەی من یەک پرسیاریکەتان لێکەم ئەم قاچە لە چیە چیە؟ دەی وەڵای باوکم بە قورعان منیش نازانم. ئەوەشی بیزانێ 50 هەزاری ئێمێ. دەدەی ئێ ئا دەدەی. ئەوە هەر لە قاچە چێ. نا دەی. ئەی چییە؟ وەڵا نازانم. حەز دەکەم نوکتەی بێتام بێمە. نا نا بێتامی چی من شتی بێتام ئەڵێم نەکومە. بەکر منیشم مەشاویش کرد چییە دەتێ کورە زانی چێ چێ لەو قاچەی کاچە عوسمان عەینەن یەک وان. ئەی عەمرم نەمێنێ بۆ خاتری پێغەمبەر تخوا ئەوە مەتەڵە. زانی بۆ عوسمان بۆ خۆیا خەریک بوو قاچمە تەقی وتم با ڕای کێشم بیکەم بە مەتەڵ. وەڵاهی خۆشە. چیەڵی بێتاقەتن دە دوو قسەی خۆش بکەن تۆزێ پێ بکەن ئێمە لەبەر خاتری ئێوە هاتین. ئەرەوە. برۆ ماڵتان ئاوەدان بێ 1:20 دەقەیە دەبێ لە با تۆزێ بخەوێ. کورە خەوی چی ئێوارەیە؟ بەکر بۆ ناچی شووتیە لە تی بینی بیخۆی. وەڵی شووتی نەمابوو. نا ئەرێ وەڵا هەموویان خواردبوو کاکە هەستی پێیان خۆ ئەڵێن شووتی لە سەلاجە بهێنە. خەیار و بەڕوو لە ترۆسی. ئەوە تازە بۆ بەیانی بەڕوو لێیان بوێنە. برە کاکە واز لە وازمان کەنەوە با تۆزێ بخەوین و سیاحەت کەن ڕەحمەتان لێ بێ. خەوی چی ئێوارەیە بێ بەڵاوی لەوە چیتانە؟ کورە ڕەفیق حەسان لە هیچ نی بۆتان بکەین؟ با نوکتە با قسەی با خۆش. من حەزم لە live music ە. ئێ هەمانە. هەمانە. لە کوێ هەمانە. بوون؟ کورە هەمانە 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 دایک هەمانە. هەمانە live music مان هەیە حەماممان هەیە ساونامان هەیە مەساجمان هەیە حەمام زەیتمان هەیە. حەمام زەیتمان هەیە ئەی هەمووشمان چۆن؟ هەیە. معلومات بەندەری حەزم لە بەندەری. بەندەریشمان هەیە. ئەندەری چیە ڕۆڵە؟ جنوبیە. هەمانە. هەمانە. مەحتاقی. ئەنواعمان هەیە خاومان هەیە سەریعمان هەیە ئەزانی چۆن؟ سێگامان هەیە هەموو نوعێکمان هەیە. بەخوا هەمانە لەم سەر بە سێگار و لەو سەر بە دووگاییتەوە. ئارە ئەی. وەڵا. دانەی تازەیە نوعی تازە. ئەی ئێمە فیرقەمان هەیە فیرقە فیرقەمان هەیە بەسەری ئێوە. ناوی چیە فرقەکەتان؟ فرقەی عوسمانی خشتی. عوسمانی بەڵێ. خشتی. معروفە بەناوبانگە. بەخوا مەقام ئەڵێم من خۆم لەسەر ئەو مەسرەحە چی تیا دەستەکە بەگری. گۆرانی بێژی؟ نا، گۆرانی بێژ ئێڵێ لەحەندانێ گۆرانی ئیتر تێکەڵ. مایسترۆیە. من گۆرانی گێژم بەس مەقامەکانم دەرەجەیەکە. تۆزێ بڕۆین؟ دەیەڵا. یەک دانە. باش باش. دەی. ئای ئەڵڵا. ئای. کاکە بەسە توخۆ بەسە. ئەها، ئەها. بەرگە ناگرێت. جا من کورسی مێزێکتان بۆ دا ئەنێم لە دوای دواوە. بۆ دوای دواوە. وەڵی پێشەوە جێ نەماوە. ئێ دوای مەسرحەکەشمان لە دوای دواوەیە. هەموو بەرەو دیوی بێ. عوسمان جان سیعرەکەشی پێ بڵێ بۆی دوای عاجز نەبێ بایی چەنە ئەوە بلیتەکە. مێزی بۆ خەڵکی تر بە 150 دۆلارە. خاتیان بەس ئێوە- بگرن ئەمان خاتیان بگرێ وەڵا. یەڵە بە 50,000. لەبەرەوە با پێش دوا و بۆ داناون ئەرە وەڵا. پارە ئێوەشمان ئەگەر بەری ئێستاش عەزێت نەبێ. نەیات نابێ گلەی بکات چونکە قاعەکە پڕ بوو گلەی مەکەن. جێگە نابێت نەوەڵا. ئێستا تاچی خۆمان حازرەکەین و تا دووشیەکەین و یەکسەر هینەکەین. ئێ باشە مادام ئێوە سەرخەوێک گەشتکوێنن چونکە ئێوە یەک حەمامتان هەیە هەتا بەیانی نە بە زوو لێ بینەوە. نە هەر بە جلەوە. ئەوەمان پێ ناچێ بە قوربان. بێ دەدی. بە جلەوە. هەستی مەکەی دەستە حسابات. خۆش بێ. تەواوە ڕۆڵە بیخە سەرەوانەی کە. نا، زۆرمان پێ ناچێ. عوسمان جان بڕۆن حازر بین. یەک چارەکی کرد لای موزیک دەست پێکرد. باشە بە قوربان دەی سەلامەت بێ. باشە بە وەسێ خۆ مێشکی شڵەقا. بەکر گیان عەزێتێ نەبوو. شۆرای دا بۆ خاتی پێغەمبەر سەری بوو چوەرم کە ئەمرن نەمێنێ بەکر. دە هەستێ. یارمەتی دەم؟ پەرش نەما. هیچ نەما.